ریال مدرید دوین راهنان و آماده کاری بۆ یاری دیربی مدرید دکات. ایدین هازارد و گاریز بیل لگل هاورکانیان راهنانکانیان کرد. بلام زیدان بۆ یاریەکە بانگیشی نکردون. وەک مارکو ئەسانسیۆ و ماریانو دیاز و رودریگو و ناچو ابراهیم لە یاریەکە بێبەش دەبن. زیدان رەتی دەکاتەوە سەرکێشی بە ئیدین هازارد بکات و مانەوەی گاریز بیلیشی لە ریال مدرید دووپات دەکاتەوە. هازارد گەڕاوەتەوە ڕاهێنانەکان بەڵام من نامەوێت سەرکێشی بە هازارد بکەم. هەر یاریزانێکی دیکەش بێت من نامەوێت سەرکێشی پێ بکەم و دەمەوێت با تەواوەتی بۆ یاریکردن ئامادە بن. بەدەر لەمان سەرجەم یاریزانەکان بۆ یاریکە ئامادەن. ئێمە 25 یاریزانمان هەیە و هەر یاریەک بەشێکیان بانگێش دەکەم. بەیلیش لە ریال مەدرید دەمێنێتەوە. من ناتوانم پێتان بڵێم کامە یاریزان باشە و کامەیان شایستەیە. ریال مدرید لەوەتەی 2016 لە لالیگا بە ئەتلەتیکۆ مدرید نەدۆڕاوە و بەڵام بێگۆڵی نوێترین دیاردەی ئەم دوایانە یاریەکانی دێربی مدریدە و لەم وەرزە لە یاری سوونیشلەواندا میترۆپۆلیتانۆ بە بێگۆڵ یەکسان بوون. ئەتلەتیکۆ مدرید پێش ئەم یاریە بە دۆخێکی خراپدا تێپەڕ دەبێت کە چی زیدان بەرگری لە دیێگۆ سیمیۆنی دەکات. نازانم بۆچی رەخنا لە سیمیۆنی دەگیرێت. من لە ڕووی ڕاهێنەرایەتیەوە توانەکانی سیمیۆنی دەزانم. ڕاستە من پێشتر گوتبم گواردیۆلا باشترین ڕاهێنەری جیهانە، بەڵام سیمۆنیش یەکێکە لە باشترین ڕاهێنەرەکانی جیهان. ئێمە لە ڕووی بەرگریەوە زۆر باش یاری دەکەین، هەوڵ دەدەین زۆر باشتر بین. ڕاست ئێمە لە هاوین یاریەکی ئامادەکاری شکستمان هێنا، بەڵام ئەم یاری جیاوازە و دۆخەکە جیاوازە. ئەتلەتیکۆ مەدرید لە 6 یاری ڕابردوودا لە نێو یاریگای سانتیاگۆ بەرنابیۆ هیچ یاریەکی بە ریال مەدرید نەدۆڕاندووە و سێ بردنەوە و سێ یەکسانبوونی هەیە. ریال مەدرید بە کۆکردنەوەی 36 خاڵ پێشەنگی لالیگای گرتووە و نایەوێت چۆلی بکات. ئەتلەتیکۆ مەدریدیش بە کۆکردنەوەی 36 خاڵ لە خانەی پێنجەم دەبیندرێت. هەرچەندە ریال مەدرید ئێستا لە پێشەنگی لالیگایە، بەڵام زیدان ترسی خۆی لە یاریەکە نەشاردەوە و پێی وایە دێربی مەدرید بۆ هەردوو لا گرینگە. هەروەها لەوەتەی ساڵی 2012 تیپەکەی چۆلۆ سیمیۆنی لە نێو یاریگای سانتیاگۆ بەرنابیۆ تووشی دۆڕان نەهاتووە. شکور محەممەد، کوردستان 24، مەدرید.